دەخوای پەروەردگار بە بەرچاوی خۆیانەوە بە دەستی خۆیان مانگە سەر بڕاوەکەی دەستی خۆیان پارچەیەکی لێ بکەنەوە بیدەن لە جەستەی ئەم تەرمە ئەم مرۆڤە مردووە لە پڕ وردە وردە جووڵەی تێکەوێتەوە و ئیتر کازانن ئەجووڵێ سەری ئەکەنەوە لە کفن و دائەنیشێت و ئەوە من چیم لێ قەوماوە و تۆ هەرچی لێ قەوما و پرسیارێکمان هەیە کێ تۆی کوشت فلان و فلان بوون لە خزمەکانی خۆم لە ئامۆزاکان تەماعی ماڵەکەی منیان هەبوو بۆ ئەوەی بمرم و زوو دەستیان کەوێ خوای گەورە ئەمەی بۆ کەشفکردن فەرمووی ئەمە خوای گەورە دەسەڵات و گەورەی خۆی پیشانی ئێوە ئەدا ئەگەر عقل و هۆشتان هەیە ویوریکم ئایاتیه لعلکم تعقلون بۆ ئەوەی تێبگەن عاقڵ ببن خوا دەسەڵاتی هەیە خوا مردوو زیندو ئەکاتەوە خوا تێتان ئەگەیێنێ کە ئەمە ڕێگە ڕاستەکەیە مانگا پەرستی و پەنابردن بۆ کۆمەڵێشت کە بۆ مرۆڤ شایستە نیە ئاوا خۆی بچووک بکاتەوە ئەبێ عەقڵتان ببێ عەقڵ سەیری دەسەڵاتی خواکەن گوێ لەم پێغەمبەری خوا بگرن سەلامی خوای لەسەر بێ کە چی دوای ئەوە ئەم جوولەکە دڵڕەقانە شوێن کەوتووی مووسا جوولەکە خوای گەورە لە دوای ئەوە ئەفەرمێ ثومە پاشان یانی پاش بینینی ئەم ڕووداوە بڵاوبوونەوەی ئەم دەنگ و باسە مردوو یەک زیندوو بووەتەوە قسە ئەکا ئەوەی گیریان بەدەستی خواردووەوە بەدەستیەوە خواردووە ئەو کەشفی ئەکا بۆیان کە چی لە دوای ئەمە تەڕەن پیاوەکە مردەوە دوای ئەوە و ئیتر ئەو ئەسپەردە کرا و بەڵام شت کەشف بوو چیە و چۆنە و قیساس کرا ئەمەی کە گرنگە ئەمەیە ثومە قەسەت قولوبکم من بعد ذالیکە پاشان دڵتان ڕەقتر بوو لە دوای ئەوە لە دوای ئەوە ئەبێ دڵ نەرم ببێ ئەبێ ڕوو بکاتە خوا ئەبێ خەڵک تەوبە بکا ئەخر ئەم ڕووداوە ڕووداویکی ئێجگار ئێجگار داچڵەکێنەرە مرۆڤ وریا ئەکاتەوە هەزە بەلەشی ئینسان ئەهێنێ مردوو یەک زیندوو ببێتەوە و بەبەرچاوی ئەو خەڵکەوە و خەڵک گوێی لێ بێ و قسە بکا ئەمە بەڕاستی خوا ئەفەرمێ ئاوا زیندووتانەکەمەوە عاقڵ بن تێبگەن ئاوا دەسەڵاتی خۆمتان پیشانە دەم کە چی ئەمان ثومە قەسەت قولوبکم من بعد ذالیکە فهی کەلحیجارە ئەو ئەشەددو قەسوە دڵی ئەوان وەک بەرد یا ڕەقتر لە تاشە بەردە ئێمە بەڕاستی ئەگەر ڕووداوی غەززەمان نەبینایە بە چاوی خۆمان لەسەر شاشەی تەلەڤیزیۆنەکان بە چاوی خۆمان بابەتەکەمان نەدیبا ئەمە تێگەیشتنی جۆرێ بوو لە بەرد ڕەقتر بێ ئێستا ئەبینین هیوا هەیە بووەتە پاڵەوان لە کوشتنی مناڵە ڕێک قناسەکە ڕوو ئەکاتە سنگی مناڵ و ئەیکوژێ باشە ئەمە دڵی هەیە یا بەرد لە سنگایەتی فهی کەلحیجارەتی ئەو ئەشەددو قەسوە زۆر تونترە ڕەقترە لە بەرد بۆ چونکە خوای گەورە ئەفەرمێ و ئین من الحیجارەتی لەما یتەفەجەر منه الئەنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء چونکە تاشە بەردی وا هەیە ئاو بەناویا دەڕوا نەرم بووە جێگەی ئاوەکەی دیارە هەیە خۆی شەق ئەبێ و کارێز لە ناویا ئەتەقێ و هەیانە بەڕاستی وإن منها تاشە بەردی وا هەیە لما يهبط من خشية الله لە ترسی خوا بە کێوەکانەوە بە شاخەکانەوە بەر ئەبێتەوە یانی بەرد ترسی خوای هەیە بەرد هەستی هەیە بەرد نەرمترە لە دڵی هەندێک کەسی سەرزەوی کە جوولەکە لەوانن وەما الله بغافل عما تعملون خوا بێئاگا نیە لەوەی کە ئێوە ئەیکەن ئەی مرۆڤە دڵبەردینەکان خوا بێئاگا نیە لەو هەموو ستەمەی ئێوە ئەیکەن بەڕاستی
کشتنی نزدیکی 39,000 کس ببی تاوان داگیر کردنی مال و حال و خاکیان ویران کردنی ولاتیان که خلق بدینکی سرزوی ایتر پی تحمل ناکره ایتر ابی هر رای گرن ایتر ام گوماوی خوینه بابس بی ایتر کشتنی امرو و بیتاوانانه بابس بی ام همو جرک سوتانو تیکل کردنی جستی منالی بری او بیتاوان بخاکو بخوینی اولات بابس بی کچی امان سورن لسر او نابی او جنگ بوسته چشه بین لخوین ایم خوین آسودمانه که کشتنی مروفکانی سرزوی که با خزمتی ایم دروس کراون پی خوشحال بین چشی لی ابین وکو اما دانسو رقصو سماو خوشیکانی ترمان وایه چشی لی ابن اما نمروفن اما نچی گیان لبرکن درندن درده مروف کوای لی هات چش بره لکشتنی خلکی لویران کردنی سرزوی لروخاندنی مال بسر خلقی بیتاوانا او ایتر چه مروفه که؟